هونەرمەند عەبدوڵڵای خەیات بەرەبەیانی ئەمڕۆ بەهۆی نەخۆشی کۆرۆنا و کۆچی دوایی کرد. عەبدوڵڵای خەیات ناسراو بە جەمال یانگوڵی بامێ، هونەرمەندی شارۆکاری شاری سلێمانی لە ساڵی 1964 لەدایک بووە لە شاری هەڵەبجە و خوێندنی بنەڕەتی و ناوەندی لە هەڵەبجە تەواو کردووە. خوێندنی ئامادەی پیشەیی لە شاری سلێمانی تەواو کردووە. یەکەمین کاری هونەری بە ناوی شانۆی ڕێژنە بووە لە ساڵی 1979 نمایشکراوە. 30 کاری شانۆیی هەیە و بەشداری چەندین فیلم و درامای تری کردووە. لەم دوانەدا بە ناوی گوڵی بامێ لە کەسایەتی جەمال لە یەکێک لە دراما کوردیەکان ناوبانگی ڕۆیشت. عەبدوڵڵا نیگەران بوو لە کەناڵە کوردیەکان کە گرنگی بە درامای بیانی دەدەن و پارەیەکی زۆری تێدا خەرج دەکەن، هەوڵی دەدا بەرهەمی خۆماڵی هەبێت. لەم دوانەشدا کۆمپانیایەکی بەرهەمهێنانی کاری هونەری دروست کرد بۆ بەرهەمهێنانی فیلم و درامای خۆماڵی. بەرەبەیانی ئەمڕۆ 4 نوێی 2021 لە شاری سلێمانی هونەرمەند عەبدوڵڵای خەیات بە هۆی نەخۆشی کۆرۆناوە پاش ئەوەی ماوەیەک لە نەخۆشخانە مایەوە کۆچی دوایی کرد. Thank you.